پیامی شهیدان و کەسوکاری ئەنفال کراوان. ئێمە لە پایتەختی شهیدان و ئەنفال کراوانی هەرێمی کوردستاندا خاوەنی زۆرترین شەهید و خوێنبەخشین و قوربانیدانی لەپێناو ئازادی و ئارامی کوردستانەکەماندا. لە مێژووی دروستبوونی حکومەتی کوردستاندا هەردەم لە پێشەوەی گیانبەخشین بووین. ئەم دۆخە نەخوازاوی کوردستان لە ئەنجامی لوودبەرزی و خۆبەزرزانی و سیاسەتی چەوت و دووبەرەکی و دوورەپەرێزیەوە بووە کە تەنها و تەنها دوژمنانی ئەم گەلە نەبێ هیچی دی لێی سوودمەند نەبوون. لە ڕابردوو ئەم گەلەشدا خەباتی ئەم میلەتە کردووە بە قوربانی و ماڵوێرانی. بەڵام دەمانەوێت بە یادی بەرزتانی بهێنەوە کە ئێوە هەردەم خۆتان لە شەهیدان بە بچووکتر زانیوە و بەرپرسەکانی پێشوومان فەرموویانە شەهیدان تاجی سەرن. بۆیە بە ناوی خوێنی شەهیدان تکاتان لێ دەکەین بفەرموو دانیشتنێک لە ئامێزی ئازیزاندان لە پایتەختی شەهیدان و ئەنفالکراوان ئەنجام بدەن کە ببێت بە یەکەم هەنگاوی ئاشتەوایی و برایەتی. بەڵێن ببێت بە خوێنی شەهید ئەو مردانی کە تا ئەمڕۆ کورد و کوردستانیان لە دەستی ناحەزان پاراستووە. بە ناوی دایکی شەهیدانەوە تکاتان لێ دەکەین کە ئامە ئازیزترین پارچەی جگەرمان کرد بە قوربانی ئێوە. وەرن دڵمان خۆش بکەن و دەست لە ناو دەست دانیشن بۆ یەکەم ئاشتەواوی پێکەوژیان لە پایتەختی شەهیدان و ئەنفال کراوان.